ئەگەر بشم کوژن بڵێن ئیلا بێ دانێکیان هەڵبژێری ئەوە نواندن هەڵەبژێرم. چییە لە ژیانی تۆیە و تا چەندیش پشتگیری تۆیە لە کارە هونەرییەکانت بە تایبەت منە هاوسەرە شوشەی دڵ جەزاب بۆ تۆ ئەژیم من ئامادەم بۆنی باران ئەمانە بڵێم لەوانەن کە زیاتر لای خۆم هەموو ناوەکان سڵاو لەبێ کاک هەردی. لە ڕابردووە تەنها بە گۆرانی بێژێک هەردی سەلامیمانە بینی بەڵام ئێستا جیاوازترە لە باری تری هونەریە ئێمە هەردی سەلامی ئەبینین پێم بڵێ ئەم ئەزمونانە چۆنە هەم کاری هونەری گۆرانی وتن و هەمیش ئاکتین چۆن ئەیگونجێنی بێ؟ سڵاوتان لێبێت سپاس بۆ ئەوەی کە دەرفەتێک هەیە قسە بکەین من ئەچەنە پێشتر لە زۆر شوێنی ترا باس کراوە من لەبەرەوەی کە نواندنم خوێندووە ئەویان پێش گۆرانی وتن بەرم کەوتووە و تەجروبەم هەبووە لەگەڵیە بەڵام وەکەزان لە چەند ساڵی ڕابردووە زیاتر بۆ ماوەیەکی زۆر تەرکیزم لەسەر گۆرانی وتن بوو بۆیە لەلام ئاساییە گەر کەسانێکی زۆر زیاتر من وەکو مەجالی گۆرانی من بناسن بەڵام لە ڕاستیا من سەرەتا نواندنم خوێندووە و زۆر زۆر حەزیش بە مەجالی نواندنەکەم و خۆشببختانە توانیومە ئەم چەند ساڵی ڕابردوو کۆمەڵێک ئەزمموی نواندنم هەبێت هەم وەک ئەمڕۆ لە شۆرت فیلمە هەم لە فیلمی درێژە قسە ناکەم لەسەرەوەی کە باش بوون یان خراپ ئەمانە ئەمیان ئەزمونن و هەوڵێم ئەگەر خراپ بوون باشتریان بکەم بەڵام دڵخۆشم بەوەی کە دانەبڕم لە دنیای نواندن و سینەما حەزەکەم ناو بەناو بەپێی ئەو تەجروبانەی کە لە کوردستانە دروست هەبێت و چانسی من وەکو بەشداریکردن هەبێت پێم خۆشە تیایانە بەشدار بم و لەو لاشەوە مەجای گۆرانی وتنەوە هەر بە بەردەوامی. ئەگەر کاک هەردی هەڵبژاردەت دەنێ لە بەینی گۆرانی وتن و ئاکتینا کامی هەڵەبژێری؟ هەتا بتوانم هەوڵێم بڵێم هەردووکیان ئەگەر بشم کوژن بڵێن ئیلا بێ دانێکیان هەڵبژێری ئەوە نواندن هەڵەبژێرم بەڵێ. بۆچی؟ وەکو حەز خۆم زۆر زۆر زیاتر لەوە چێژ ئەبینم ئەگینا تێگەم ڕەنگە کەسانێکی زۆر ئەزیز و خۆشەویست هەبن کە هەواداری کارە گۆرانیەکانی من بن بەڵام ئەوە ڕاستێکەیە من وەکو خۆم زیاتر چێژ لە نواندن ئەبینم بەس ئەمە مانای ئەوە نییە کە ئیتر لەبەرەوەی کە لە لە ماوەیەک جاروبار بە فیلمەوە مەشغوڵین ئیتر گۆرانی دروست نەکەم یانی هەردووکیان ئەمێنن. کێشت زۆر زۆر دابەزیوە هۆکارەکەی چییە بۆ ئەم کارەت بوو کێشت دابەزاندووە یاخود ئەوە ڕۆتینێکی ژیانی خۆت؟ نا بەعکسەوە ئەم ئیشەی کە ئەمڕۆ لێرە لە فیستیڤاڵی فیلم نمایش کرا دیقەتمایە خۆم بیرم لەوە کردەوە کە ئەو کاتە بەڕاستەوەی بەداخەوە زۆر زۆر قەڵەو بووم کەواتە لەبەر ئەمە نەبوو بەشێکیان ئەوە بوو پلانێکی این بوو یعنی خۆم بڕیارم ما کە ئەو گۆڕانکاریە دروست بکەم چونکە ماوەیەک خۆم ئیهمال کردبوو هەوڵم ما تۆزێک فریای خۆم بکەمەوە خۆم ڕێک بکەمەوە و پلانی ئەوەش هەیە کە لە ئایندەیەکی نزیکە ئەگەر هەموو شتێک بە باشی بڕوا فیلمێکی تری سینەمایی هەبێت لە ئارایە و بۆ ئەویش پێویست بوو کە من تا ئەم حەدەی ئێستام کێشم داگرتبێت. باشە دوو کەس باس دەکەم کە ئەمە بزانم چیت هەیە بۆ ئەوان یەکەمیان هاوسەرەکەتە چییە لە ژیانی تۆیە و تا چەندیش پشتگیری تۆیە لە کارە هونەریەکانت بە تایبەت منە هاوسەرە هیچ ئەزانی خۆشەویستیم هەیە بۆی پێزانینم هەیە بۆ هەر شتێک کە لەبەر من و لە پێناوی منە بیکات ڕێزم هەیە بۆی سپاسیەکەم کە تێگەشتنی هەیە بۆ هەموو ئەو کار و مەشغوڵی و شتانەی کە من بە بۆنەی ئیشەکانمەوە هەمە سپاسێکم کە بەردەوام هاوکارە و منیش بۆ ئەو بە هەمان شێوە کەسەکەی ترێن کێ ئەوەی دووەمیان وابزانم ئەوشیانە رەزانی کاک نزاری برات کاک نزار ناڵێ ئەویش برامە ئەزانی برات نزار لە برایەک زیاترە بەڕاستی ئێمە ئەم ئەمە قسێکی وەکو قسێکی دووبارە نایکەم ئێمە سەرەتا زۆ زۆ هاوڕێین بێکەوە ئینجا براین و بە بەردەوامی ئەیبینم چکە چەندێک دڵسۆزە هەم بۆ من و هەم بۆ ئەندامەکانی تری خێزانەکەمان و زۆر زۆر خۆشەویستە بە تایبەتی لەبەرەوەی کە تۆزێ دنیای کارکردنمان نزیکە لە یەکتریەوە ڕەنگە بەرکەوتنمان زیاتر بێ. شتێ لە کاک نزاری براتەوە فێر وەڵاهی ئەگەر ئەگەر فێر بووبێتم پێم خۆشە من نواندن حەزەکەم نواندنی ئەوم وەرگرتبێ لەبەرەوەی هەمیشە وتومە بەڕاستی ئەکتەرێکی زۆر زۆر بەتوانا و زۆر زۆر شارەزایە لە نواندنە و ئەگەر شتێکی ئەوەم وەرگرتبێت هیوادارم یا وەربگرم هیوادارم توانای نواندنەکەی بێ. من حەز ناکەم درێژەی پێ بدەم چونکە بابەتەکە تایبەتە بە فیلمێک کە لێرەیان نمایشی ئەکەن بەڵام پرسیاری کۆتایی مەکەم ئەگەر بە هەردی بڵێن لە ناو گۆرانیەکان تا کامی لە هەمووی تایبەتترە کامی لە هەمووی تایبەتترە بۆ هەمووی بەرهەمی خۆتە بەڵام کامی لە هەمووی تایبەتترە بۆ یەک دانەش هەڵبژێرم بە کۆپلەیەک پێم بڵێ نا نا گۆرانی ناڵێم ئێستا وەڵی زۆر زەحمەتە بۆ هەموو گۆرانی بێژێکیش زەحمەتە کە بڵێ کام گۆرە کام بەرهەمات بەڵام ئەتوانم مەسەلەن شوشەی دڵ جەزاب بۆ تۆ ئەژیم من ئامادەم بۆنی باران ئەمانە بڵێم لەوانەن کە زیاتر لای خۆم هەموو ناوەکان بەڕاست پرسیارێکی زۆر زۆر دەستی ئێوە خۆش بێ زۆر زۆر سپاستان کاری باش و سەرکەوتنی زیاتر جێگەی شانازی زۆر زۆر سپاستان دەکەم بەخێر بێن سەرچاو.